بوام دسلاته شرم بوام کار بدستانه شرم بوانی کوام حکومت گردبوونەوەکان لە ڕزایەکان بەردەوامە لە بەرامبەر هەستەمکاری و پێشێلکاریە بەرامبەر بە مافی خەڵک دەکرێت. لەناو هەموو ئەو جیرانەدا ئەمڕۆ هەموو توێژەکان چاوەڕۆی مامۆسایەکەن، چاوەڕۆیان مامۆسایان ئەو توێژە کاریگەر و گەورەی نوێنەرایەتی خەڵک بکات. بەڵام ئێمە دەمانوێت پەیامی بگەینە بە حکومەتی هەرێمی کوردستان و بەتایبەت وەزارەتی پەروەردە و بەتایبەت لایەنە سیاسیەکان. ئێمە داواکاریەکانمان بەڵێن داواکاریمە پەیامان ئەوەیە کە چیتر ئێمە ڕێگە نادەین پەروەردە وشکۆی مامۆسایان بکرێتە قوربانی بەرژەوەندی ململانێ خێزەوەنەکانیان. بەشێکی زۆر لە قەزا و ناحێ و ناو مەرکەزی سلێمانی ئەم جۆرە ناڕەزایەتی هەیە. بەڵام من دڵنیام ئەم حکوومەتە جوابیان ناداتەوە لەبەر ئەوەی لە ڕووی شکلیەوەمانە حکوومەتن، حکوومەتێکی مەسئول نین. حکوومەت کۆمەڵی خەڵکن لەبری ئەوەی بۆ خەڵک بژین، بۆ خەڵک لە پێناوی ئەوان ئاژی، یعنی خەریکی ڕاوڕووتن، خەریکی تاڵانین لە خەمی خۆ دەوڵەمەندکردنان. و من بەڵام ئەم گردبوونەوەی هەرچەنە بچووکە بەلامەوە گرنگە لەبەر ئەوەی پێویستە خەڵک ڕابێ لەسەر بەرگریکردن لە مافی خۆی. کێشەی هەرێمی کوردستان ئەوەیە خەڵک بەرگری لە مافی خۆی ناکە. خەڵکێکە شتی لە بیرە چێ، خەڵکێکە بەداخەوە، خەڵکێکی عاتفیە. ئەگەر لە 20 ساڵی ڕابردووە خەڵک لێ نەگەڕایە دوورپرسانی ئەم وڵاتە تاڵانی بکەن، گەندەڵی بکەن، بە تاکید ئێستا ژیانی خەڵک بەنەوعێکی ترە بوو. بەڵام ئێستاش درەنگ نییە و تەبان توێژی مامۆسا گرنگن و هەمیشە ڕابەری خەڵک بوون و پێویستە لە پێناوی دەستەبەرکردنی ژیانێکی خۆش بۆ خەڵکی کوردستان دیسان هەر ڕابەر بن. من پێم وایە ئیتر ئەمە جۆرێکە لە پارانەوە لە دەسڵات، ئەمە جۆرێکە لە زەرلین مامۆسا و فەرمانبەران بەرانبەر بە دەسڵات. بۆیە ناکرێ نخبەیەک مامۆستان نخۆیە فەنبابەر کۆ ئەبێتەوە باقی لە ماڵ و لە سێبەر و لەوادانشێ ئەکرێ هەر هەموومان یەکەم ڕۆژمان هەڵبزار بۆی پەیامێک بە دەسڵات بدەین بۆ ئەوەی ئێمە کە ئەمە ڕۆژی جەژنە ئەبێت خەڵک لە ناو کەس و کار و خزم و دۆستانی هەبێ ئێمە لەسەر جەعدە جەژنەکەین، لەسەر جەعدە گردەبینەوە لەیرەیەکە بینین. بۆیە چیتر قبول ناکەین لە دەسڵات، چیتر ڕازی نامین لە دەسڵات. ئەوان هایلاو و کەش و خۆنیشاندان و خۆ دەرخستن وەکو تاوسی نێرە بەستەر شاشەی تەلەڤیزیۆنەکانەوە خۆیان گیرکەنەوە و خەڵکیش هەموو جارێک مان بگرێ و ئەوانش بەگاڵتە تەماشای شعور و کەرامەتی خەڵکی بکەن. ئەمە گردبوونەوەیە. من پێم وایە ئەبێ خۆپیشاندانێکی سەرتاسەری بکرێ، ئەبێ بچیت حکوومەت لە ناو دوو کەوانە بەخەبەر بێنیتەوە، ئەبێ وا بکەی دەسەڵاتی داهاتی ئەم وڵاتە لەژێر دەسەڵاتی ئەو کەسانی کە قۆڕغیان کردووە کە ئەیبن بە نایاسایی، بە نامرۆڤانە، بە ئینسانیانە، بە هەموو شتە ناکان ئەیبن و حساب بۆ هیچ کەسێ ناکەن. مامۆسایانی زانکۆ، مامۆسایانی سەرەتایی، مامۆسایانی بنەڕەتی هەمویان مامۆستان. ئێمە لێرە گردبوونەوە بۆ یەک شت، شکۆی مامۆسا شکا، بەرزی مامۆسا شکە. مامۆسامانەیە سوالەکە، مامۆسامانەیە ئێستا وازی لە پیشەکەی خۆیان ناوە خەریکی تەماتە و پەتاتە و ئەوانە فرۆشتنە. ئەمانە هەمووی من نمونەیەکتان بۆ دێنمەوە. لەم ڕۆژانە تەبعاً هینیان هێناوە، ناوی چییە؟ پێوەری ئاوە بستن. ماڵی مامۆساکە پارەیان نەبوو، چوو دەخیلەی مناڵەکەی شکان و کە پێشتر ئەمەلیاتیان بۆ کردو مناڵەکەی. مناڵەکە ئەمەنە بە حرسەوە دەخیلەکەی خۆی لە دەستی دایکی و باوکی ڕاکێشە، دەستی مناڵەکەیان بڕا. مامۆسا پەنای برز و بەر دەخیلەی مناڵەکانی. مامۆسا و فەرمانبەر هەموو یەک چینە ئێستا. ئەمانە هەمووی ئەبێ جواب درێنەوە، ئەبێ حکوومەت بە ئاگا بێ. خۆ ئەمانە چۆن هەن ڕاچەڵەکێن؟ قسە ئەکرێ خۆپیشاندان ئەکرێ بە هیچ شێوەیە کەس حساب بۆ هیچ ناکە. من بەڕاستی هیوادارم هەرچەنە زۆر گەشبین نیم، حکوومەت ببێتە دەم داواکاری خەڵکەوە. خەڵک لەو پڕی نەهامەتیە ژێ. ئەگەر فەرمانبەر چینی فەرمانبەر و مامۆستا بەو شێوە بێ، خەڵکەکەی تریش کار و فەرمانی بەتەواوەتی مەیسەر نابێ. من پێم وایە بەسە دزی، بەسە جەردەیی، بەسە قۆرخکردنی دەسەڵات بۆ مەرامە گڵاوەکانی خۆیان بێنە ئاگا گوێ لەم خەڵکە بگرن کاکە. و دوایەوەش بە بەڕاستی چڵێم هەم مێژوو سەلمانددوێتی هەر کەسێ دیکتاتۆر بێ یا هەڵسوکەوتی دیکتاتۆرانە بکە، ئایندەیەکی ڕەشاوەڕێیەکە. هیوادارمەوە ئایندە ڕەشێت بە چاو خۆمان نەیبینین کە دەستی خۆمان، حکوومەتی خۆمان لە ناوبەرین.
پیامی من بوده صلاد دارانی آمولات آواه کشیتر قارخ کاری بسا کشیتر گندلی بسا چایک بچیانو بچهی ما مسیانه بخشنن من با خم کلیارم با کوهلویستی لیارم پیام خوش آواش بلم که مسعود برزانی چنی پاری پیوسته منی شهر آونه پارم پیوسته ولی من با کوهلویستی هاتون با ایرا کاملا ما مسیانه در کاملا ما مسیه هزار لیریا تکه بیری که انجام کنو کشیتر کیش با خزانه اندروز مکان کیشه کمالاتی زور زور بوده. ایم او کبری برایتی پروردگار گرمیان که خومنش ما مستعینی که این لام خلق چینو هزاره که خومنش کری هزارین متشکانی ایم شروع کو آوانه بر راستی ایم زورتر ل آوان خسارت مندین دبر اوی هم متشکان منو هم سیارکان ل معاون مدیر عام بخواره و سیارکانی حکومتیش مصرفی خومنی که این نصرم ربع متشک دو منجارک سه منجارک ادريپیمان و دعوا اکنون لحکومت یرمی کردستان زوبا پلا دعوا کرده کن جبهجیب که چیتر تحمل نباهو هیوادارین آورک بدن ولی ما مستعین.